پیاسەیەک بەناو شەقامەکانی هەولێر و بازاڕی گەورەی هەولێر لەگەڵ کاکە میران. چۆلا تا ئێستا بازاڕ نییە، ڕەبی خوا بازاڕت بدە ئینشاءاللە. هەر کەسە بۆ نەوعەشی دەشی دیتی تر کاک میران، هەر کەسە مەشغوڵی شتەشی. سبحان الله، جیز، سیارە، تەکسی، سیارە، ماتۆڕ. هلا، بسم الله، بسم الله. دەگری هەر ئێستا جۆشی فێنێک لە بن داونتاون ئێرە بازاری نیشتین. مامە هەر لە مێژە نهاتیمە، لە بیرم چێ. دوکای میراج لێن دەربوو. سبحان الله، مە لێرە داشتێ بنیشمان دوکانە ئاگادێ زەمە لێرێ لێ هێڕ دەرچووە. وا قورعان ڕێ دێ. ئەوە چییە؟ ئەوە چییە؟ ئەوە چییە؟ دەرچوو سەباع، دەرچوو، ئەوە تا دەرچوو. بەچ ببینەوە، عەزم لێ بەس ناگەینەوە بارێ. برا. جماعت شارخان وشرم دل میں ہے پیار پیرا ہوں تو پہ ئەوە سەر لەگەر بارێ عەمەل. ڕۆژە لێک لێکوانە بە شەڕ هاتبوو، نازم نا ئەوەندە تێگەیشتم، ئەوەندە تێگەیشتم. یەک دەگۆ کەرێ کوری کارێ دەگۆ کوری کوری کاری کاری بام جوورێک بوو، یارایەک بوو لێکوانەکە باش. ئەم پێم لێتم ناو چەوت کرام بعدك جون دار. هەلا. هەلا. ئەخوا زەوەش زۆر خۆشیە. زۆر خۆشە. خەڵکە من مەشغول کاک شێرۆ. ئارێ وەڵا. ئەوەش ئامای برام. ئەوەش کاکە شێرۆ. لە بازاڕیە. زۆر خۆشەکە برادران. مەشغول کاک شێرۆ. ئارێ وەڵا. ئارێ وەڵا. ئەوەش ئامای برام. زۆر خۆش لە بازاڕینە، بازار خۆش. هیوای سەلامەت لە بۆ ملاش. کاکە کەس سەریع ماژم، بەخوا سارە سەریع ماژم. دوو ڕۆژ مالۆ جێژنێ. شتەشی مەکەن، شتەشی مەشێنن.